دەمویستەرن ستان بزانم لەسەر دیارە مەسلەی چوونی گۆڕان یان ڕێکەوتنی گۆڕان و پارتی جۆرێک لە نقاشی دروست کرد هەم لە ناوخۆی بزوتنەوەی گۆڕان هەم لە دەرەوەی بزوتنەوەی گۆڕان ڕای ئێوە لەسەر چوونی گۆڕان بۆ ناو حکومەت و ڕێکەوتنی لەگەڵ پارتی دیموکراتی کوردستان نۆ کۆمنت ئێمە هیچ قسە لەسەرەوە ناکەینەوە شانێکی داخلی بزوتنەوەی گۆڕان ئەگەر بزوتنەوەی گۆڕان قسە لەسەر ئێمە بکات جوابێنەوە اگر شتب پیوز به خمو جابیم و تو مت به شتب جابیم و اگر شتب کن آنی بلند زرر لخلق من عزتی خلق من کوی کی تو پارتی بون ای که به جوری لجور کن او اوکات هنی پنیه بالام چون نه حکومت یعنی چون نه حکومت او شانی کی داخلی گورانه او دنگ درانی گوران خوانه تو هم حسب حزب کم کن بزرگ کم کن یا خود قبولی بکن دیار گورانش خوی دراسی کرد دنگ درکانی خوی باج ناسد اگر خلقانه کامل دنگ درکان ناراضی نو حق خوانه خلقانه شما راضی نه حق خوانه قاتی بیام و نیم پیام آواه خم انگلی کتیه کن. آنا ابد سبیروش تون ال انتخابات کنی تراب زنی که اردن در کانی گران و عبادلی بود بدال نبود. دنگ داری گران ولامیانه داتو نگم.